سلام علیکم قوتابیانی بەڕێز هیوادارم باش بن قوتابیانی بەڕێز لە ماوەی ڕابردوو باسی ئیپیسۆدی 1 و 2مان کرد ئەو ڕۆژ ئینشاڵڵا باسی ئیپیسۆدی سێم دەکەین لەگەڵمان بن بە وردی زوو باسی دەکەین ئینشاڵڵا لە کۆتایی ئیپیسۆدی دووەم کۆتا بەشی ئیپیسۆدی دووەم باسی ئەومان کرد کاپتنز پیپرز کە جیم و مستەردانس دەستنە ماڵی سکوار کە دکتۆر لڤسی لەوێ داوەت کرا و they were smoking pipes in the library and Mr. Dance told the whole story. And then Jim gave the packet covered in cloth to Dr. Livesey. Dr. Livesey held it for a moment and carefully put it in his pocket. And then Dr. Livesey opened the packet covered in cloth, and also there were two things, Dushti Tedabu, a book and a roll of paper. The book was Billy Bones' account book. Tabaka, Captain Billy here, he's Payundiba Captain Flinty وەنیە بەڵام ماپەکە پەیوەندی بە Captain Flinty هەیە ئەوەکەی تریشی ڕۆڵ پێپەرەکە دۆکیمنت دەتوانین بڵێ Flint's writing document map ئەوانە هەمووی ڕاستە کتێبەکە they were full of names dates and numbers ئەوانەمان باس کرە وردەکاریانە دوای Dr. Livesey گوتی if I have the information in my pocket what does that mean Squire گوتی that means I'll go to Bristol and I'll buy the best ship with the most efficient crew in 3 weeks time قلتي بس هفتي قلتي even if we spend a year looking for it يعني تشمنيا تا قصالة شي بدواي داب قرين لبوي تريجر كي من تو سكوار بريادة دا بيت بريستل ها باسي أور دكاريان ممكن برزان بلام دكتور لفسي قلتي there's one man that I'm really afraid of وقلتي we are not the only one who know about this document قلتي ئەوانش ئەو چەتانش دەزان ئەو دۆکیومنتە دۆکیومنت مەستی ماپەکەیە قلتي سكوير I'm afraid of one man ايش قلتي چێ قلتي you ما بس سكوير بو قلتي لبرسي قلتي لبروي you can't keep a secret يعني سكوير ناتواني نيني بپارێزی و لەلای ئاشکرا دەبی هەر نێنێکی لەلا بدرچێنی سەی دکتۆر لڤسی سكوير قلتي I'll be as silent as the grave يعني بڕیاردا بەڵێندا قلتي I'll be as silent as the grave مانای وەیە يعني من ئەو خەم نەبی و وەکو گۆڕک بێدەنگ دەبووم و هیچ قسەچی ناکەم زۆر باشە بەڕێزان ئێستا دێینە بەشی سێم ئەپیسۆدی سێم The Sea Cook ئەپیسۆدی سێم قوتابیانی بەڕێز I go to Bristol It took longer than 3 weeks يعني زیاتر لە 3 هەفتەی خان until we were ready to go to sea لەوەی ئامادە بین و بچینە ناو دەریا و گەشتەکەمان دەست پێ بکەین ship was being prepared by Squire Trelawney. A ship was being prepared by Squire. طبعا تابعني برس شيبك آمادة كرا وكردرا was being prepared آمادة كرا للان Squire وباشا أو لبير مكان Squire Trelawney. Trelawney Squire يقنعه. Dr. Livesey had been called away to London. لو تقتب يعني برز دتوان إيوة للاي خوتان وكو يعني بابلين سيناريويك وكو فيلميك بين نبر تاوتان Dr. Livesey had been called away to London. ئێستا دکتۆر لڤسی لە لەندەنە جیم لەگەڵ چێمایتەوە Old Tom Redruth لە چێندەرە لە ماڵی سکوایر یا at Squire's house و هەروەها سکوار خودی خۆی لە بریستڵە ئەوەی لە بیر مەکەن had been called away دەتوانین بڵێین had been invited یعنی دعوت کرابوو لە بۆ ئیشێکی خۆی چووە لەندەن باشە بەڕێزان during that time that I lived at the hall with Old Tom Redruth I spent hours looking at the map کاتە ماپەکە ئێستا نەخشەکە لەلایەن جیمیە قوتابیان لەلای جیمیە دەڵێ من کاتژمێر و کاتێکی زۆرم بەسەر برد بەوەی تەمەشای ماپەکە و لێبوود بمەوە لێ بڕوانم detailed and dreaming about what would happen if we finally got to the island و خەونم بەوەی دەدیت و یاخود باڵێن بیرم لەوەی دەکردەوە دەبی چ ڕووبدا ئەگەر بگەینە ترێژەرەکەی یاخود بگەینە دوورگەکەی And so the weeks passed until one fine day a letter arrived. The weeks passed, يعني چەند هەفتەیەک چوو بەڕێوە چوو باشە چەند هەفتەیەک بەڕێوە چوو یاخود تێپەڕی دوای تا ئەو کاتەی کە نامەیەک گەیشت باشە ئەو نامەیە زۆر زۆر گرینگە بەڕێزان بەڵام دەمێ شتێکشتان پێ بڵێم کە لە وزاری هاتۆتەوە During that time that Jim lived with Old Tom Redruth Dr. Livesey لە چێ بوو ئەوە پرسیارێکی وزاریە
Dr. Livesey had been called away to London. یان سکوار لە چێبوو سکوار was in Bristol. باشە بەڕێزان ئەوانە کتێبسیاری زۆر زۆر جوان لێ دروست بکرێت. ئەوە وردەکاری نامەکەیە بەڕێزان، نامەکی زۆر زۆر گرینگە. ئێستا هەمووی باز دەکەین ئینشاءڵڵا. نامەکە لەلایەن چێوە لە بۆ چێنێردرایە جۆن ترلۆنی، لەلایەن سکوارەوە لە بۆ دیر هۆکینز لە بۆ جیمی نێردرایە. لە چێن دەرنێردرایە ئەوانە زۆر گرنگن. Old Anchor Inn تابیانی بەڕێز لە Old Anchor Innەوە نێردرایە. باشە طبعا ئەوە بە ئەو دەخینرێتەوە، ئەولد ینی دەنجی ئەوی تێدایە لە خۆت بینوسە. ئەنکر ئین هەم دەنجی کەی تێدایە ئەنکر، واروان نەکەش بە دەنجی ئنگ دەخینرێتەوە قوتابیان، دەنجی ئنگی تێدایە ئاگدار بە لەبەرەوەی ئنسیە و هەنی ئەنسیەکەش بە ئنکەی دەخینرێتەوە دەنجی ئنگ دروست دەکا. Old Anchor Inn لە چێن دەرە Old Anchor Inn لە بریستڵ. کەی نامەکە نێردرایە March the 1st. باشە March the 1st واتە یەکی سێ نامەکە نێردرایە. باشە بەڕێزان March the 1st ئەوەی لە بیر مەکە. بابزانین لە وردەکاری نامەکەی چ نووسرایە سکوار لە بۆمان باز دەکا. باشە the ship has been bought and is ready to sea. ئەو نامەیە لە بۆ جیمی نێردرایە دەڵێ the ship has been bought طبعاً ئەوە پاسڤە present perfect پاسڤە. the ship has been bought and is ready to go to sea یعنی وە ئەروە ئامادەیە دەست بە گەشتەکەی بکات. يعني بابلين ئێستا کەشتیەکە ئامادەیە. What a ship. ئێستا لێرە سکوار باسی کەشتیەکەمان لەبۆ دەکا قوتابیانی بەڕێز، وەسفی کەشتیەکەی دەکات. چەند وەسفەچیە؟ یەکەم she's easy to sail واتە زۆر ئاسانە، بەکارهێنانی ئاسانە. باشە easy to sail دەتوانین بڵین بە هەموو وردەکاریەکەوە کەشتیەکی باشە. weighs 200 tons باشە و 200 تەنە. باشە کەشتیەکە 200 تەنە و her name is Hispaniola و ناوەکەشی هیسپانیۆڵایە. باشە بەڕێزان کەواتە لێرە چمان لەبۆ بەدەرکەت the ship has been bought and is ready to go to sea by Squire. باشە سکوایر ئاغا ئەوەکەی کڕیە، کەشتیەکەی کڕێ. باشە بەڕێزان لێرە وەسفی کەشتیەکەمان لۆ دەکات دەڵێ she's easy to sail weighs 200 tons and also her name is Hispaniola. باشە سکوار لە چێندرا Bristol Old Anchor Inn نامەکە لەوێ هاتیە بەڕێزان. My old friend Blandly با Blandly بە ڕەنگەشکە دیاری بکەین قوتابیانی بەڕێز. Blandly زۆر زۆر گرینگە. My old friend Blandly helped me to get her. Blandly هاوڕێی کۆنی سکوایریە، هاوڕێی کۆنی ئاغایە. باشە help me to get her مادام گوتی her یان she قوتابیانی بەڕێز لێرە لەمە دووە ئەگەر باسی شی کرایان her ئەو بزانە مەبەستی کەشتی هیسپانیۆڵایە. باشە help me to get her get لێرە مەبەستی to buy her یعنی لۆی بکڕم. کەواتە ئەو کەسەی یارمەتیدایە کەشتیەکەی بکڕی بلانلیە. باشە ئەو کەسەی یارمەتیدایە کەشتێکی بکڕی بلانلیە، بەڵام ئەوەی کە پارەکەیدایە و کڕیتی سکوایرە. وەکوی وایگە نمونەی بینینەوە قوتابیانی بەڕێز بوون تو لەگەڵ یەکێک لە هاوڕێکانی خۆت دەچی سیارەیەک دەکڕی، تۆ سیارەکە دەکڕی، تۆ پارەی سیارەکە دەدەی، بەڵام ئەتوو ڕێی هاوڕێکەشت وەردەگری و ئەو یارمەتی دەدا لەوەی چ جۆرە سیارەیەک بکڕی بۆ نمونە. باشە کاتە بلانلی یارمەتی دەربووە لە بۆی کەشتیەکەی بەدەستبینی. He worked so hard for me. ئایا بابزانین تەنیا بلانلی بوو یاخود خەڵکی تریش یارمەتی سکواریاندایە. He worked so hard for me یعنی زۆر زۆر بەباشی یارمەتی دام. باشە لێرە مەبەستیەوەیە. So I must say did everyone in Bristol یعنی چ did everyone in Bristol لێرە چەند شتێکمان لەبۆ بەدەردەکەی قوتابیانی بەڕێز زۆر زۆر ئاگدار بە. یعنی ئەگەر بەبیرتامی دکتۆر لیڤسی گوتی there's one man I'm really afraid of هی من پیاوەکەیە زۆر لێ دەترسم ئەویش ئەتووی سکوار لەبەرەوەی تۆ ناتوانی نهێنی بپارێزی. لێرە بە دیار دەکەوی کە سکوایر نهێنیەکەی دەدرچێنی نهێنی ئەوەی کە دەچن باڵین گەنجینەی دەبینەوە. باشە دەڵێ so did everyone in Bristol as soon as they heard we were going to find treasure I mean یعنی کەواتە سکوایر کەتنەکی گەورەی نایتەوە قوتابیانی بەڕێز ئاگاتان لەو کەتنەیبی کە سکوار نایتیەوە. کەواتە نەک تەنیا بلانلی یارمەتیدایە بەڵکو خەڵکی بریستڵیش یارمەتی سکواریاندایە لە بۆی کەشتیەکە کەشتی هیسپانیۆڵا بکڕی. باشە ئەمەش کو بەمە زەندەی ئەوەی ینی ئەمە دەتوانین وا بڵێن قوتابیانی بەڕێز بۆ نمونە
سکوار چوویتە هەر لای هەر کەسەکی گوتی کەشتێکی باشم دەوێت کەشتی لۆچیە وەڵا گەشتەی پێ دەکەین گەشتەکە چیە قەینا گەشتەکە هیچ نییە وهابی ینی دوای یەکسەر گوتی ئاب گەشتەکەمانەوەیە دەچین گەنجینەی دەدۆزینەوە کەواتە سکوایر بە خەڵکی برستڵی گوتیە دەچن گەنجینەی دەدۆزنەوە کە لێرە دەڵێ as soon as they heard where we were going find the treasure I need باشە کەواتە سکوایر کەتنەکەی کردی و فعلەن دکتۆر لەڤیسی ڕاستی کرد و ئەوە نهێنی پارێز نەبوو باش لێرە هەندە شتی کەشمان لە بۆ بە دەردەکەی قوتابیانی بەڕێز ئەوەش گرنگە و لە وزاریش هاتەوە finding the crew was a problem at first finding a crew was a problem at first دەڵێ دۆزینەوەی تاقم و دەستەی کەشتی یاخود تیمی کەشتی کێشە بوو یەکەم جار ئاسان نەبوو لە بۆ دۆزینەوە I could only find a few men تەنیا توانیم چەند کەسێک بدۆزمەوە باشە کەواتە قوتابیان ئەوەی لە لای خۆت بنووسە ئێستا سکوایر چەند کەسێک دادەمەزرێنی لە ناو کەشتی دووەج بە دامەزراندن لێنە ناو کەشتی ئەومان زۆر پێویست دەبێت لە ئەپسۆدەکانی داهاتوو بە تایبەتی 4 و 5 دووەج بە دامەزراندن ڕوودەدا سکوایر چەند وەجبەیەک دەینی کەسە شکەش ئێستا باسی دەکەین ئەوەی لە لای خۆت بنووسە سکوار دەڵێ I could only find a few men تەنیا چەند پیاوێکی کەمم دۆزیەوە باشە مەبەستی لە بۆ کەشتیەکەی چکە کەشتی قوتابیانی بەڕێز دیسانەوە کەسی خۆی دەوێ یعنی ناکرێ هەموو کەسێک بی دەبی کەسێک بی لێزانبی لەوەی کە بزانی لە وردەکاریەکانی نێو کەشتی بە then by luck ئەو بایلەکەشم لەو بخەنە ناو بازنە قوتابیانی بەڕێز لە ئەپسۆدی 4 و 5 ئینشاڵڵا بەبیرتان دەینمەوە مەبەستی چ بووە I met an old sailor یعنی وەک بڵێ بەڕێکەوت سوتفە بوو یعنی ئەوها کەسەکەم دۆزیەوە an old sailor an older sailor مەبەستی ئەوەیە دەریاوانێکی بەتەمەن باشە he has an inn چی هەیە مەیخانەی هەیە میوانخانەی هەیە he knows all the sailors in Bristol و هەموو دەریاوانەکان دەناسی لە Bristol he was ill for a while و ماوەیەک نەخۆش کەوتە بوو پاشە نەخۆش بووە ئەو کەسە با بزانین ئەو کەسە چێ ئێستا باز دەکەین قوتابیان he was ill for a while طبعا کەسەش کەش ill بوو for a while باوکی جیمی ئەگە بەبێت ئەمێ قوتابیان باوکی جیمی دەتوانین بڵین ینی دوو کەس ill بووە دوو کەس نەخۆش بووە بۆ ماوەی کەم هەروەها داچی جیمیش ماوەیەک فەین دەبی لە under the bridge دوایی she recovers after a little while ئەوانە هەندە وردەکارینە دەبی بیزانێ قوتابیان ئەو وردەکاری ناو ئەو ئیمێڵەی زۆر گرنگە و نامەی but now he wants to work as the ship's cook to get back to sea again کەواتە ئەو کەسە کە سکوار باسی دەکات دەڵێ by luck یعنی بە سوتفە دۆزیتمەوە ئەو کەسە چێ old sailor ئینەکی هەیە یاخود میوانخانەی هەیە و لەبەرەوەی میوانخانەی هەیە knows all the sailors in Bristol هەموو دەریاوانەکان دەناسی لە Bristol طبعا ئەتو میوانخانە هەبێ قوتابیان ئەنی دەریاوانەکان سەردان دەکەن and he was ill for a while بەڵام دەیەوێت ئێستا بێتەوە ناو کەشتی بێتەوە ناو دەریا وەکو چێژ لێنەر باشە وەکو شێفەر دەیە بێتەوە ناو دەریا Long John Silver he is called ناوی Long John Silver کەواتە قوتابیانی بەڕێز ئاگدار بە ئەوە لە وزاری دەکرێت بێتەوە Jim had read about Long John Silver the one-legged man from Squire's letter had read ینی خوێندیەوە باشە ینی جیم دەربارەی Long John Silver باشە ینی ئەوەی با لە لای خۆت بنووسە زۆر پێویست پێ دەبی دوایش ئەوان باسی دەکەین تێیدایە Jim had read about Long John Silver from Squire's letter Squire yan Trelawney بەڵام Jim had heard يعني جێی لێبوو about Long John had heard about Long John Silver يعني the one-legged man فرقی نییە قوتابیانی بەڕێز the one-legged man Long John Silver ئەوانە هەموو یەک ناون بەڕێزان ئاگدار بن the one-legged man Jim had heard about the one-legged man from Captain Bill ئەگە ببیت ئەمە قوتابیانی بەڕێز گوتی Jim I'll give you a silver for penny coin if you keep an eye open for a seaman with one leg باشە کەواتە ناوی one-legged مانی جێلێ بووە لە چێندەر لە Captain Billy
بەڵام لە چێن دەرخوێندیەوە دەربارەی لۆنگ جۆن سیلڤەر وان لەگمان لە سکوایرز لێتەر نووسیت ئەوە زۆر زۆر گرنگە وە تا ئێستش دەوزاری نهاتەوە زانیاریە زۆر باشە he has lost a leg ها دەڵێ he has lost a leg کەواتە قوتابیانی بەڕێز دەتوانین بڵین سیلڤەر چەند ناوەکی هەیە ئەوانە بزانە سیلڤەر وەسفەکانی هەمووی گرنگە سیلڤەر لۆنگ جۆن سیلڤەر the one-legged man the sea cook یان ship's cook ئەوانە ناوی لۆنگ جۆن سیلڤەرن بەڕێزان باشە ئەوانە ناوەکانیانە ناوەکانیشیان گرینگە ئاگادار بە زۆر باشە تابیانی بەڕێز poor man دەڵێ سکوایر گوتی زگم پێشتا دەبینم یەک لاقی نییە و دێ بە چێشت لێنەر و ئەوانە poor man I told him immediately that he would be our ship's cook هەر یەکسەر گوتم تەواوە تو وەرە و بە چێشت لێنەری ناو کەشتی قوتابیانی بەڕێز لەوانەیە قوتابی پرسیار بکەم مامۆستا کەشتی چێشت لێنەری لە بۆ چییە ئەخە بەڕێزان ئەوە گەشتی دەریاییە گەشتی دۆزینەوەی گەنجینەیە خەتەرە ماوەشی زۆریان پێدەچی خۆ ناکرێت ناو کەشتی نۆتێلای بخۆن و چوان تویتسی بخۆن و یعنی ناکرێ ئەوانە بخۆن یاخۆت کیندەری بخۆن دەبی خواردنیان باش بێ قوتابیانی بەڕێز بۆیە هۆکارەکە ئەوەیە پێویستیان بە شیپس کۆکیە کەواتە لۆی سکوار دەڵێ immediately یەکسەر گوتم تاوە تو وەرە ببە چێشتێنەر well I thought I had just found ئەوەش دێرەش ئەوەش بخەناو بازنەی دوایی بەبیر دەیمەوە لە ئەپیسۆدەکەی ڕابردوو بەڕێزان ئەپیسۆد داهاتوو ببورن I thought I had just found a cook but in addition ینی لێرە سکوار دەڵێ ئەمن وەمزانی تەنیا چێشتێنەرێکی ئاسایم دیتەوە but in addition بەڵام لە ئیزافەتەن دواتر یاخود زیاتر لە چێشتێنەرەکەم دیتەوە I found whole crew ینی تەواوی دەستەکەم دۆزیەوە تەواوی دەستە و تاقمەکەم دۆزیەوە چکە ناڵێ finding the crew was a problem at first دڵێ I could only find a few men کەواتە لێرە لۆنگ جۆن سیلڤەر قوتابیانی بەڕێز گوتمان دوو وەجبە پیاودێنە ناو کەشتی دوو بە وەجبە دادەمەزرێن لە ناو کەشتی وەجبەشیان سکوار دەڵێ I could only find a few men وەجبەکەی تر لۆنگ جۆن سیلڤەر دێنتە ناو کەشتی بەڕێزان هات دەڵێ he had soon found as a group of toughest old sailors یعنی یەکسەر یعنی سون ئەو سونەش دەتان خەتەکی لە بن بدەن دوای پێتان دەڵم کەوە پلانێک بووە باشە بەڕێزان ئینشاڵڵا لە ئەپیسۆدەکانی دیکە باز دەکەین کەواتە قوتابیانی بەڕێز یعنی سکوایر دەڵێ not only I found a cook but also in addition I found the whole crew he had soon found a group of the toughest old sailors toughest یعنی زۆر بەهێز بەڕێزان بەهێز بەقووەت زیرەک ئازا وریا لێ هاتوو دەکرێت هەموو ئەوانە بگرتەوە بەڵام چی کردیە سیلڤەر شتەشکەشی کردیە سێرکە بەڕێزان چی کردیە لێرە سیلڤەر he then got rid of the weakest two of the 6 or 7 طبعا هەفتە بەخۆی دوای لە ئیپسۆدەکەی دیکە دیار دەکەوین سکوار هەفت کەسی دادەمەزرێنی لە ناو کەشتیەکەی بەڵام سورە 6 or 7 ئەو شەش هەفت کەسەی کە من دامەزراندە بوو دوو کەسی بەڕێ کرد got rid of یعنی بەڕێکردن باشە لەوانەیە بپرسن لەبەر چ بەڕێکردن لێرە بەس ئەوەکتان دەمێ ینی سەرداوەتان دەمێ لەسەر ئەو بابەتەی تابیانی بەڕێز لۆنگ جۆن سیلڤەر وەکو پلانێک ینی دەیەوێت لە ناو کەشتیەکەی بە خۆی گەنجینەکەی بدۆستەوە هەموو بکتەی خۆی و کودەتای لە ناو کەشتی دروست بکە لۆیە دەیەوێ چەند کەسێک لە ناوی سوکاری کەم ببتەوە لۆی هێز و کەسەکانی خۆی زیاد بن لەسەر کەشتیەکەی لەبەر هەندێ لەبەرە هۆکارەی گوتی ئەو دوانە لاوازن بەڕێیانی کرد he then got rid of the weakest two of 6 or 7 men I had already employed لێرە مەوەستی دامەزراندنە بەڕێزان کە من دامەزراندم ناو کەشتێکی کەواتە ئەو بۆ شێوێ I am very well but I won't be happy until we're at sea سکوار دەڵێ من زۆر باشم بەڵام دڵخۆش نابم هەتا نەچینە ناو
دەریا کەواتە دەتوانین بڵێن ئەگەر پرسیارێکی واش بێتەوە ئایا سکوایر لەبەر چ دڵخۆش نەبوو یان بە چ دڵخۆش دەبوو until they were going to sea هەتا بچنە ناو دەریا و یاخود دەست بە گەشتەکەیان بکەن so both of you Redruth, you and Redruth must come to Bristol tomorrow. دەبێ بێن ئەوە advice must come to Bristol tomorrow. دەبێ بێنە Bristol tomorrow. یعنی کەواتە کەی بێنە Bristol قوتابیانی بەڕێز March 2nd وایە March 2nd March 2nd بێنە Bristol لەبەر چێ لە March 1st ئەو نامەیەتی دەڵێ بەیانیەکەی وەرن کات دەبتە March 2nd March 1st March 2nd زۆر باشە PS قوتابیانی بەڕێز یعنی وەکو بڵی زانیاری زیادە ینی زۆرجار لە ئیمێڵی شتێکی لەبێت دەکەی دەڵێ ینی با ئەوەش زیاد کەم باشە to give information about something that you have forgotten ینی وەکو بڵێ لە بیرت چووبی یان شتێک ئەو پیسە لە بۆی دەگەڕێتەوە بە کوردی وا بزانام پێی دەڵێن پەراوێز شتێکی وە Okay. I forgot to tell you that Blanley کەواتە Blanley شتش کەش دەگا قوتابیان I forgot to tell you that Blanley who will send us a ship will send a ship if we don't come back by the end of August دەڵ لەبیرم چوو پێت بڵێم Jim لەبیرم چوو پێت بڵێم کە Blanley کە شتێکمان لە دوو دەنێری ئەگەر نەگەڕاینەوە لە کۆتایی مانجی 8 ئێستا مانجی 3 قوتابیان مانجی 3 دەڵێ کۆتایی مانجی 8 کەواتە مانجی 3 4 5 6 7 8 کۆتایی 8 دەکرێت بڵین 6 مانجی دیکە Blandly will send them a ship 5 یان 6 مان has found as a captain و هەروەها دەڵێ کاپتنە چی لە بۆمان دۆزیتەوە کاپتنە چی لە بۆمان دۆزیتەوە Blandly کاتە ئەگەر یەک دوو دەقا قوتابیانی بەڕێز شتێک پیشان بدەم لەسەر ئەو بابەتەی Blandly زۆر گرینگە هەندێک زانیاریە بیزانە بۆ نمونە Blandly چی کردیە بەڕێزان Blandly چی کردیە ئەلێرە نووسیتم Blandly زۆر گرینگە Blandly و مستەر ئارۆ هەرچەندە کەم لەناو ئێپیسۆدەکەی هەنا هەر لە بەشەچینە بەڵام ئەوەیە ینی گرنگن باشە یەکەم Blandly helped Squire to get Hispaniola ئەوە یەکەمیان و found them a captain و کاپتنە چی لە بۆیان دیتەوە و will send them a ship by the end of August وەروها کەشتێکیان لە دوو دەنێری by the end of August ئەو سێزانیاریە دەربارەی Blandly گرینگە بەڵام سلڤەر found them a crew ڕووی لە بۆیان دۆزیتەوە واتە دەستەی کەشتی باشە کەواتە Blandly ئەو شتانی کردیە هاوڕێی کۆنی سکوایر بەڕێزان لەوانەیە ئێستا شتێکتان لە دروستبی یاخود پرسیارێکتان لا دروستبی ئەو ژەوەیە Blandly و کەشتی بنێری خۆ Blandly نازانی ئەمان بەڕێزان لێرە لەوەمان بەدەر دەکەوی کە سکوایر تەنانەت لە لای Blandlyش باسی ئەوەی کردیە کە دەستنە چێندەر کە ینی لۆژیک نییە ئەتوو بۆ نمە بە کەسێک بڵێ ئەو شتەم لە بۆ بکە نەشزانی کووە ینی ئێستا بۆ نمونە من سیارەم تێک دەچی لە شوێنێک باشە تەلەفۆن لە بۆ دەکەم دەڵێم پاش 2 سەعاتکە سیارەکەم تێک چووە پاش ناڵێ سیارەکە لەکێ تێک چووە یان ناڵێ بینم بێمە چێندەر کەواتە لەو دەریا گەورەیەی خۆ ناکرێ ینی جێکی تایبەت نییە کەواتە سکوار پێگوتینە کە دەچینە ئەو ترێژەر ئایلندەی یعنی دوورگەکەی پێگوتینە نەک شوێنی ترێژەکە باشە نەک شوێنی گەنجینەکە بەڵام ترێژەر ئایلندەکەی پێگوتینە کە ئەو دوورگەیە دەستنە ئەو دوورگەی دەتوانی کەشتی بنێرتە ئەوەندەر باش وتمان Blandly چەند شتێکی کردی قوتابیان لەبیر مەکەن helped Squire to buy Hispaniola وهروها will send them a ship by the end of August if they don't come back وهروها found them a captain و کاپتنە چی لە بۆیان دیتەوە لێرە وەسفی کاپتنەکەمان لە بۆ دەکا بەڕێزان و گرنگیشە وەسفی کاپتنی کاپتن سمۆڵێتە تەمان دوای دەخینین he's a little too serious هەندێک جددی دیارە باشە کاپتن سمۆڵێتە ناوی یا کاپتنەکە ئەوەی کە Blandly دۆزیتەوە جددیە but in every way he is an excellent man a real treasure یعنی ڕاستە جددیە بەڵام بەجددی کەسەکە وەچی کوردی خۆمان گوتی قیمەتی تەواو ناوی یعنی دەڵێی زێڕە وەچی گەوهەریە باشە ئەوها وەسفی دەکات ئێستا ئەوە ئیمێڵەکە تەواو بوو بەڕێزان باسی ئەوردەکاری ئەو ئیمێڵەمان ئێستا دێینە بەشی چارەمیان ئێستا جیم قسەی دەکات ئەوانە هەموو سکوایر بوو
ستا جیم قسەی دەکات جیم دەڵێت سێ بەڕێزان ئەوە جیم بە کەسکەیت Trelawney has been talking to people I said to Redruth Dr. Livesey will not like that گوتمان جیم لە چێن دەرە بەڕێزان لە گوندەکەیە لای داچیونیا نەخێر ئەگەدار بە بەڕێزان جیم گوتمان لە ماڵی سکوایریە لە هۆڵەکەی مایتەوە لەگەڵ چی Old Tom Redruth دەڵێت Trelawney has been talking to people Dr. Livesey will not like that یعنی بەخۆی کە لێرە جیم ئەو قسەی دەکا یعنی منطقیان وایە جیم ئەو شتانەی کە سکوایر ئەو کەتنەی کە نایتیەوە و هەموو شتەکەی ئاشکرا کردی و spilled all the beans یعنی هەموو شتێکی گوتیە بە خەڵکی بریستڵ و بە بڵانلی و ئەوانە کە دەچن توێژەی دەبینەوە دەبی جیم بڵێتە دکتۆر لەویسی بەڵام جیم لە بیر دەکا ئەو مۆزوعی لەبەرچێ هەنووسرای بەت تابیان But I was very excited to hear the news that the ship was ready. يعني ئەوەندە دڵخۆش بووم کە کەشتیەکە ئامادەیە. The next day I said goodbye. ئەنی وەکو بڵێ لە بیری چوو لە خۆشییان لە بیری چوو کە کەشتیەکە ئامادەیە و دەچن. The next day I said goodbye to my dear mother and the little bay where I had lived since I was born. Then Redruth and I left for Bristol in the evening. باشە؟ کەواتە تابیانی بەڕێز دەڵێ Redruth and I left for Bristol in the evening یعنی ئێوارەی March 2nd باشە March 2nd March 2nd زۆر باشە تابیانی بەڕێز لە March 2nd Jim دەڵێ I had lived since I was born then Redruth and I left for Bristol in the evening March 2nd in the evening چند دەربەجێ دێڵن جیم داچ خۆی بەجێدێڵی بەی کەناراوەکەی کە لی دەژی since he was born لێر لەوان بەدەر دەکەوێت تابیانی بەڕێز ئەوە چەندەم گەشتی جیمیە لە بۆ برستڵ یەکەم گەشتیتی لەبەر چ یەکەم گەشتیتی چێ دەزانی یاڵا بزانم لە کۆمنتێگەنە لە بۆمان بنووسە بەچ بزانین گەشتی یەکەمیتی بەچ بزانین ئافرین دەست خۆش بەچ بزانین دەڵێ since I was born دەڵێ where I had lived since I was born لەوەتەی لەدایک بوومە ئەو شوێنێ لەو شوێنەی بوومە کەواتە I said goodbye to the little bay ئەو کەناراوەی کە لەوێ دەژیا لەگەڵ ڕێدروثی دێنە Bristol it was early the next morning کەواتە ئەوە March 3rd ئەوەنیا the next morning ئەوە eveningە March 2nd eveningە ئەوە دەبێتە March 3rd March 3rd لێ ئەوە Old Redruth و لەگەڵ جیمی دەگەنە Bristol when we arrived the city and walked down the docks چوینە بەندەرەکەی walked down the docks کە گەیشتنە Bristol to meet Trelawney mostly square there were ships of all shapes sizes and nationalities دەڵێ کە چوینە وێندەرە هەان لە وێنەی دیارە قوتابیانی بەڕێز لە وێنەکەی ڕادیارە هەرچەندە من وێنەکەی باز ناکەم بەڵام ئێوە وێنەکەشتان لێ دیارەوە هەر بەبییرتان دێتەوە زۆر باشتر لێرە ئەوتە خواحافیزی لە داچی دەکا لە ئەوە لێرە ببوونن لێرە جیم خواحافیزی لە داچی دەکا بەڕێزان لێرەش ئەوە کەشتیەکان دەبینی of all different sizes high up in the rigging طبعا جیم لێرە باز دەکات there were ships of all shapes shape واتە قەبارە وایە نەخێر واتە شێوە بەڕێزان size واتە قەبارە nationality واتە وڵات باشە یعنی جۆری وڵاتی جیاجیا و باشە دەکرێت ئەگەر بە سیارە بیشوبهێنێ قوتابیانی بەڕێز ئەگەر لە توێتەی دەست پێ بکەین SUV مان هەیە SUV شەیپەکی جیاوازە کە سیارەی بڵندە شەیپەکەی جیاوازە باشە سایزەکەی جیاوازە سایزەکەی SUV بۆ لاند کروسەرمان هەیە بەڵام ئەگەر شەیپی جیاواز بیشوبهێنین ڤەلۆن و کامبیریمان هەیە هەردووچیان سیارەی گچکەنە بەڵام شەیپیان جیاواز شێوەیان جیاوازە ناشناڵەتی کەواتە کەشتیەکان شەیپی جیاواز قەبارەی جیاواز وەروها وڵاتی جیاواز یعنی ناشناڵەتی واتە جۆری کەشتێکەکەی با بڵێین along the keys دەنجی درێژی تێدا قوتابیانی بەڕێز لەگەر keys وەکو بڵێ بەندەر شوێنی کەشتی یان ڕێڕەوی کەشتی sailors were singing at their work
ئەنی هەندێک لە سەیلەرەکان یەقتەری ئەوانەکان گۆرانیان دەگۆ لە کاتی قایمکردنەوەی حەبلەکان چکە خۆیان ئامادە دەکەن لە بۆ گەشتکردن طبعا some below هەندێکیان لە خوارێ هەندێکیان لە سەرێ others high up in the rigging مەبەستی چه قوتابیانی وەرز مەبەستی ئەو حەبلانەیە ئەو حەبلانە ینی high up in the rigging لەسەرەوەی حەبلەکان then suddenly لە ناکاو in front of a large inn لە پێش با بڵین in front of a large inn لە پێش میوانخانەیەکی گەورە I saw Squire Trelawney یاخود Squire ئاغامان دیت I saw من دیتم ئەو large inn چ بوو کامە inn بوو قوتابیانی بەڕێز Old Anchor Inn کە لەوێندە نامەکەی نات لە بۆ جیمی dressed like a smart sea officer باشە کە جیم گەیشتە بریستڵ و سکوایری دیت سکوار چ جلکەشی لەبەر بوو دەکرێت لە وزاری بێتەوە he was dressed like a smart sea officer یان he dressed like smart sea officer here you are he cried yani وەکو گوتی the doctor came last night قوتابیانی بەڕێز دەڵێت دکتۆر شەوی ڕابردوو هات ئەوان March 3rd گەیشتینە کەواتە March 2nd دکتۆر هاتیە باشە March 2nd لە March 2ndی March 2nd ئەوان لە March 3rdی گەیشتینە it was early in the next morning بەڵام دەڵێ doctor came last night from London ها دکتۆر لە لندن بووگوتمان لە March 2ndی هاتیتە بریستڵی دکتۆر لڤسی بورن زۆر باشە لێرە قوتابیان دەڵێ bravo the ship's crew is complete yani ئێستا دەستەی کەشتیەکەی ئامادەیە we sail tomorrow بەیانی گەشتەکەمان دەست پێ دەکەین بەیانی دەکا سەندی چەند قوتابیانی بەڕێز March 4th باشە واتە چاری سێ گەشتەکەیان دەست پێ دەکەن March مانجی سێیە بەڕێزان زۆر سوپاس قوتابیان کە لەگەڵمان بوون ئینشاءالله لە ئێپسۆدی داهاتوو باسی at the spyglass in دەکەین